جا کاک محەممەد گیان هاتوونەتە سەر بەڕەکە و ئیشەڵا کچەکەتمان بیتی بۆ کوڕەکەمان، بەڵام ئەوەی کە پێویستە جەنابت بیزانی، خۆ دەزانی زروفەکە باش نییە، گرانییە، قەیرانە، پارە نییە، ئەگەر مەسرەفمان کەم پێ بکەیت ئەوە من هەتا ماوم مەمنونی جەنابتە بم. وەڵاهی جا کاک قادر گیان منیش هەمان ڕای جەنابتم هەیە، بەڕاستی حەز ناکەم زیادە مەسروف بکرێ. پیاوی پیاوی یەڵە هجوم. جا وەڵایی کاکە گیان ئێوەش دەبێ ئیمکاناتی مە دە نەزەر بگرن، ئیمکاناتی مەش هەر ئەوەندەیە، ساڵۆنی گرانبەهامان نییە، نییە. حەفلە و مەفلەمان نییە، ئیتر زێڕ و مێڕیشمان. ئەوە عایدی ژنانە. هەر نۆ مسقاڵێکی بۆ دەکەین و. ئەی جا باشە ژنەکە بۆچی بۆ یەکەی؟ ئەم تۆزێکی هەیە پێوەیەکەین دوایی بمانناتەوە. دەوەڵایی ماڵی من و کچەکەم هیچ فەرقی نییە وە بێتە کچی ماڵەوە. ئەی چۆن؟ وەڵاهی جا کاک قادر ئەبێ پرسێکیش بە کچەکە بکەم وەنیە؟ زەرورە ئەرێ وەڵا. زەرورە. بۆ خۆت گوێت لە قسەکان بوو ئەمانە ئامادە نین هیچ شتێ بۆ تۆ بکەن تێگەشتی بەڵام نازانم تۆش ڕازی یان نا بۆ بەم وەزعەی. بابە گیان بە ئیزنی خۆت من هیچ شتێکم پێویست نییە بەس خۆشەویستیکم ئەوێت و ماڵێکی جودایشم بۆ بگرن. ماڵی جیا؟ ئافەرم ماڵی جیا. ئاخر کچەکەم ئەزانی چۆن ئێمە بۆیە تۆ ئەهێنین بۆ کوڕەکەم بۆی لە مستەقبەلا خزمەتی ئێمەش بکەیت ماڵی جیای چی؟ ماڵی جیای چی؟ وەڵاهی جا کاک قادر نازانم ئێوە شتێکتان بۆ کچەکەی من نەهێشتەوە. وەڵاهی دەی ئیشەڵا ڕازیە. کچم تۆ چی ئەڵێی ئەمانە وا بۆ خۆت گوێبیستی وتە قسەکانیان بووی بەخوا هیچیان بۆ تۆ نەهێشتەوە. بابە گیان بێ ئەدەبی نەبێت ئەمن هیچ شتێکم ناوێت بەس خۆشەویسیم ئەوێت ئەو کوڕیشە کوڕێکی زۆر زۆر باشە تەنیا ئەوەم دەوێت هیچ شتێکم لێتان ناوێت بەس ئەوەی کە کوڕەکەتان منی خۆش بوێت و ماڵێکیشی جیام بۆ بگرن. ئاخر کچەکەم من تۆزێ لەمەو پێش بۆم ڕوون کردیتەوە ماڵی جیا بیری لێ مەکەرەوە ئای چۆن؟ ناوەڵا نابێ بیر لە ماڵی جیا بکەیەوە کچەکەم. باشە ئەنگۆ نە زێڕم لۆ ئەکڕن نە هیچ شتێکی تر بەس ماڵێکم دەوێ هیچ شتێکی ترم ناوێ. ئەی جانە ئەو ماڵەی ئەمە تێیداین ئەو بزانم ماڵی جیای تۆیە من و ئەوەینە تەواو. دوو بە دوو لەگەڵ کوڕەکەمە. ئەزانی چی کچی من؟ من کە تۆ بدەم بەوان تۆ غەسبەن لەسەرت خزمەتی خەسوو خەزوورت بکەی تێگەشتی؟ ئەو شتە لای ئێمە نییە. ئەمە قسەیە؟ بابە گیان ئەو کوڕمە خۆش دەوێ هەر شتێکیش بێ قەبووڵی دەکەم کێشە نییە. یاخوا موبارەک. یاخوا پیرۆزتان بێ کاکە. ئیشەڵا کەی بێینەوە؟ کاکە گیان منیش کەس و کاری خۆم هەیە پرس و ڕایەکیان پێ ئەکەم ئینشەڵا هەفتەی داهاتوو وەرنەوە بەسەر چاو بەسەر سەر. هەتا ڕۆژی شەمە بۆ ئێوە. یاخوا خوایە بەخێر بێن. خۆشیەمان لێ تێک نەیەی. یاخوا بەخێر بێن دەی ئێمە لە پیرۆزتان بێ. خزمەتامان حەز دەکەین. پیرۆزتان خوا بێ یاخوا حافیز بێن. یاخوا پیرۆزتان خوا بێ. حافیز بووکەکەم. سەرچاو سەرچاو. خوا حافیز. یاخوا پیرۆزتان بێ. سەرچاو سەرچاو سەرچاو. فەرموو فەرموو یاخوا بەخێر بێی سەرچاوم فەرموو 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 ئەڕۆی بەخوا ئەڕۆی فەرموو دەفەرموو کاک. چۆرە ڕەشاقەیە شتێ دەفەرموو فەرموو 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 یاخوا بەخێر بێی گەورەو کردین خۆتان گەورەن کاک فەرموو فەرموو یاخوا بەخێر بێی سەرچاو فەرموو دانیشە فەرموو فەرموو یاخوا بەخێر بێی سەرچاو سەلامەت بێ یاخوا گەورەو کردین خۆتان گەورەن بەڕێزن چاوەکەم. ئەوە چۆنە باوکێ نەهاتووە؟ وەڵایی دوور بێ لە ڕووی جەنابت کاک قادر گیان باوکم تووشی ئەم پەتا و ڤایرۆسە بووە لە ماڵەوە کەوتووە حەزمان نەکرد تێکەڵ بێ. ئۆ یاخوا خوا عەفوی کا. نەمردووە کاک قادر. ماوە؟ نەخۆشە ناڵێم. هەر ئەمرێ خۆ. ئیتر مردن برا گەورەی هەموو لایەکە. یاخوا بەخێر بێی سەلامەت بێ یاخوا سەرچاوم. سوپاست دەکەم چاوەکەمی. مادام خۆت هاتووی بەو حەجم و هەیکەلە وا ئەزانم یەک عەشرەت هاتووە. قوربانت بم سەلامەت بی. یاخوا خوا لە بەخێر بێی برایەتی کەم نەکا. سەرچاوەکەم. سەلامەت بی یاخوا. گەورەو کردین. بەخێر بێن. سەلامەت بی سوپاس سەرچاوم. چاوەکەم. ئەوەی ڕاستی بێ بەڵێ. کاک قادر گیان خۆت ئەزانی ئیتر ئەمە هاتنەکەی من لەوانەیە خێری پێ بکەی ئیشەڵا و ئەکید ئەکید ئیشەڵا. ئەمەش سوننەتی حەیاتە و ژیان دروست کردنە و هەموو کەسێکە بێ ژیان دروست کات. ڕاستە ڕاستە. من لە جیاتی باوکم هاتم باوکم ناساغ و ناتوانێ و یاخوا ڕەحیم. خۆت ئەزانی وەکو پێویست خزم و کەسوکاریشم نییە و. قەیچێکە. ئیتر کە هاتوومەتە خزمەتی جەنابتان هەڵبەتە خێری تیا ئیشەڵا. یاخوا بەخێر بێی سەر چاو ئیشەڵا خێری پێوە ئەبێت. ئیترەوە ژیانە و سوننەتی حەیاتە و ئینسان ئەبێ بەو قۆناغە تێپەڕێ و منیش برایەکی بچکۆلەم هەیە دیارە ئەمەوێ ژیانی بۆ دروست کەم و هاتوومەتە خزمەتی جەنابتان و سەر بەڕەکەتان کە داخوازی ئەو کچە جوانەی ئەوێی بۆ بکەم و ئیتر نازانم جەنابتان ئەڵێن چی و بەڵێ بەڵێ. ئەو گوڵەی لە باخەکەتان هەیە پێشکەشمانی بکەن. یاخوا بەخێر بێی سەر چاو بە ڕوخسەتی خۆت. چیە ژنەکە؟ دەڵێم ئەو قسانەی لەسەری ڕێکەوتبووین خۆ لە بیرت نەکردووە؟ نا نا لە کوا بیرم چووە تۆ پاسێک تێمە تۆ هجوم کە. ئەتۆ. یاخوا بەخێر بێی سەر سەلامەت چاو بێ گەورەو یاخوا کردین. سوپاس خۆتان گەورەن. ئەڵێم خوا ئەمڕۆ ماڵەکەمان بۆ وا ڕووناکە. هەر ڕووناکە ئیشەڵا خۆتان یاخوا بەخێر ڕووناکە. بێیت. چاوەکەم. وەڵاهی قوربانت بم هاتووی بەخێر بێی سەر چاو پێڵاوەکانت سەر سەرمان بەڵام. استغفر اللە. ئێمە چەند مەرجێکمان هەیە فەرموو. ژنەکە. ئەرێ وەڵا. یەکەم شت با بیرم نەچێتەوانێ شەهرەلعەسەلەکەی ڕێگەبین بیبەن بۆ هین وێنان. جارێ وێنا نیە یۆنانە کاک قاهر گیان. وەلحاڵ فەرق ناکات فەرق ناکات بەڵێ ئێ ئەمە یۆنان. ئینجا یەک ماڵی کەشخەم ئەوێ بۆ کچەکەم بە جیا. بەڵێ. لە گەڕەکی هەژارنشینا نەبێت لەو گەڕەکانە بێت کە 24 سەعات کارەبای هەیە. کارەبای هەبێت. ئاوها. ئا ئەمە مەرجی زۆر دواتر. مەرجی موهیم مەسەلەی زێڕ و ئاڵتونە. ئێ. ئەوە من قسەی تیا ناکەم ئەوە ئیشی ژنە یەڵە داخڵ زێڕ و بە. ئاڵتونەکەش بەڵێ. 80 مسقاڵ دەبێ بۆ بکەن. چی؟ چەند چەند 80 چەند؟ مسقاڵ. نا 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 زۆرە. ئەزانی چۆن ئەی کوا ویژدان ئەی کوا زەمیر وەلەو هەردووکیشی یەک شتە تۆزێ دابەزە ئەها چۆنم؟ بەڵێ. 75 بێ. نا نا تۆزی کەش دابەزە. ناکرێ. نا 70 قسەم ئێ تیا. خۆ لەو جورە کچەکەمان نادەمێ. پیاو قسەی تیا کردووە 70 مسقاڵ تەواو. 70 مسقاڵ. ئەها چۆنم بۆتان؟ خۆ زۆر نییە. نا بەڵام یەک شت هەیە زۆر زۆر موهیمە ڕجا لێکەم بەڵێ. بە کوڕەکەی براو بڵێ ئەمەی بیر نەچێت بەڵێ. کچی ئێمە زۆر نازدار بەخێو ئەرێ کراوە وەڵڵا. بەڵێ. خواردنی ماڵەوەی پێ ناکرێ برنج و شلە و ئەو شتانە حەزی لە delivery یە. ئەرێ وەڵڵا بەس خواردنی دایک دەخوا. ئا بۆ شەکرەیەتی؟ نا نا. وەڵڵا هیچ نەخۆشێکی نیە شوکری خودایە بەس هەر خواردنی دەرەوە ئەخوا یانی خواردنی ماڵەوەی پێ ناکەوێ. نازدارە ئەرێ وەڵڵا. خواردنی ماڵەوەی پێ ناکەوێ. نا وەڵڵا. خاستەن بەیانیان هیوایەتی شیرە. هەر زۆر زۆر موهیمە. حەزی لە شیری fresh ە ئەگەر بکرێت ئاوا پەرداخەکە بەرنە ژێر مانگاکەوە بۆی بکڕن و بیەنێ مەمنونتان ئەبم. ئینجا بۆچی من مانگایەکی بۆ نەکڕم هەر دەمی بخەم بە گوانی مانگاکەوە. ئاخر نابێت ئەوە هین باشتر نابێت نیە سەحی نا نابێت وەڵا سەحی بکوڵێنرێ و. نابێت سەحی دەبێ نابێ. ئەوە بێ ئێ نا نەخۆشە بێ. تەعقیم یەکەم گوانی مانگەکە بە لۆکە. وەڵاهی ئیتر ئەوە وتم با ئیتر ئەوە بزانن. بۆ خۆتان ئەبێ بزانن. ئێمەش دۆست و یۆ دوژمنمان ئەرێ هەیە وەڵا. دە دوانزە دە جلی کوردی و جلی مۆدە و ئەو شتانەی بۆ بکڕن و. چەنێ؟ دە دوانزە دە دوانزە دە. خۆ کەم نیە. نا نا باشە ئیعتیاد. ئەگەر کەمە با بیکەینە نا پانزە. نا نا وەڵا دەستان ویژدانمان خۆش هەیە بێ. ئێمە. دە باش. ئەرێ بەڵێ. وەڵا ویژدانمان ئەوە. قبوڵ ناکا لەوە مەرجی تر زیاتر. شتی تر هیچ وەڵاهی ژنەکەم من داواکاریەک. تەواو بووم تەقریبەن تۆ هیچی بیر ماوە؟ وەڵاهی دەبێ ئەگەر خانووەکەشتان بۆ کرد ئیتر هەموو شتەکانی لێ هەموو کەس سەرتر بێ بەڵێ. لە پێش دەرکەڕا هەتا کونێ سەرەوەی ماڵێ حەمووی ئەبێ بڕۆنز بێ. ئا ئەی نابێ بێجی بێ؟ نا وەڵا حەمووی نا ئەبێ بڕۆنز بێ. برۆنزی بێ. ئەرێ هیوایەتی وەڵا. باشە برۆنزە. ئەوە هەوا. دوای برۆنزی. تەواو تێگەشتم کاک قاهر گیان وتم بەشکم هیچ تەڵەباتێکی تر داواکاریەکی ترتان هەبێ مەرجێکی تر ئەگەر لە خزمەتتانام. وەڵاهی من هیچم بیر نەماوە تۆ هیچت بیرە؟ ڕاوەستێ. وت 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 بیرم کەوتەوە. سەیارە ئەبێ سەیارەیەکی ئاخر مۆدێلی بخەنە ژێر چەک. ئەرێ وەڵا. ڕەنج بێ یان لێکزس. وەڵاهی ئیتر هەرچیەک بێت شتێکی تازە بێ و لە جوان خوا بێت و. بەزیا بێ بەس شتێکی تازە و نوێ بێ. نا نا بەس سەرچاوە خۆی لە سرفی خزمەتتانام. لێ داتوتەوە. یەکسەر تەواو هیچ ئەرێ وەڵا. ئەرێ داواکاری وەڵا. ترتان نەما؟ وەڵاهی تەقریبەن تەواوم. ڕاوەستێ چی دیکەم نەما. بەسە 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 هەرچیەکتان بەسە. هەیە ئیستە بیڵێ کاک قاهر بۆ نا چونکە نا. من لە دەرگایە چوومە ئەو دیوەی تر. ئەی تۆ باشە ئەمانە بۆ ناینووسی بۆیە بیرن نا نا نەچێتەوە؟ تەواو خەزنەم کرد لە مێشکما ئەمە هەموو موهیمە ئەم خەزنە زۆر موهیمە. مێشکم دەقیقە بیرکاریم full ە یەک و یەک ئەکاتە دوو. ئا کچەکەمان زۆر نازدارە. ئەرێ وەڵای زۆر نازدارە. ئاها ئەرێ وەڵا. زۆر نازدارە. زۆر. بەڵێ. ئەرێ وەڵا. ئێ دە زۆر باشە ئەوجا من یەک پرسیارێکم هەیە کاک قاهر گیان. سەد پرسیار بکە حەقی خۆتە حەقی خۆیەتی. ئەها سوپاس سوپاس. باشە ئێوە بووکێکتان هەیە زەحمە نەبێ لە کوێیە؟ وەڵا ئەوە تا جلەشوە. جلەشوە. بەڵێ. ئا ئەی کچەکەتان لە کوێیە؟ کچەکەمان هەڵنەساوە؟ وەڵا خەوتووە. خەوتووە. سەعات یەک و دووی نیوەڕۆ لە زۆر خەو باش هەڵەسێ. زۆر باش. باشە ئێوە کچی خەڵک وەک کچی خۆتان سێرەکەن؟ کورە بابە کچی خەڵکی لە کوێ کچی ئێمە لە کوێ عەرز و ئاسمانی فەرقە. کچی من نازدار و کچی جەماعەتیە و عەرز و عاسمانی فەرقە. ئەرێ ئێوە عەیب ناکەن ئێوە؟ بۆ؟ بۆ؟ ها؟ چی بۆ؟ باشە ئێوە کچی خەڵک وەک کچی خۆتان سێرەکەن؟ حاڵی بووکەکەتان جوانە فەرموو لە کوێ ئێستا؟ لە ناو کەلاوەیەکدا تان ناوە نان نییە بیخوا بە سەرما و گەرما هەڵەتووتێ لە برسا. بۆ ئێوە کچی ئێوە چیە و کچی خەڵک چیە؟ چۆن چیە بابە عەرز و عاسمانی فەرقە کچی ئێمە زۆر نازدارە ئەوەی کە یەتە خوازبێنی کچی ئێمە ئەبێ زۆر زۆر مەمنون بێ وەکو جەنابت هاتوێ سەر بەڕەکەمان بە مەمنون بێ. من مەمنون بم؟ بەڵێ. وەڵایی مەمنون نیم و مەمنونیش نابم ئەوە چیە؟ تێگەیشتی؟ ئەوە چیە؟ بۆ کچی ئێوە لە ئاسمان بەربۆتەوە؟ بەڵێ نازدارە. کچی خەڵک چیە و کچی ئێوە چیە؟ ئیحترامی خۆ بگرە ها. ڕووی بابی برای من ڕەش بێ دڵی چۆتە کچی تۆ کچ بڕانە کچی تۆ نەبێ و کچی تۆ لە ئاسمان بەربۆتەوە ها؟ سورە. کورە دەبڕە ڕەشە. خەفەت مەخۆ پیاوەکە. من نسیبی ماوە من نەزانم نسیبی دەچم ماوە. محەلەبێ کت بۆ دێنم و دێم. ئەرێ نازانم محەلەبی چی محەلەبی ناخۆم بابە شەکرەم فڕیوە وەڵای ڕۆژێ شیرە لە کونی لووتم یەتە دەرەوە. کچ نیعمەتێکە خوای یا بە خەڵک. حساب کە ئەگەر کچێکە هەبوو بە حەیاتی خەڵوتگەی پیری و ئەوانە نابینی مەگە بە سەردان سەردانێکی بکەیت. ئەی باشە بۆ کچی خۆتان بە ڕەوا حەقە بێنن بۆچی بۆ کچی خەڵکی ئاوایە وەڵا عەیبە.